بۆ زیاتر برەودان بە توانای خوێندکاران، ئەمڕۆ لیژنەی کاریێرەوەرزی سەردانی ژمارەیەک گوندی سنووری گەرمیانی کردو ژمارەیەک کتێب و نامیلکەی جۆراوجۆری بەسەر قوتابیانی ئەو گوندانەدا دابەش کرد. هاوکات مامۆستایان و خوێندکارانی قوتابخانەکان دەستخۆشیان لەو کارە کرد. دەستخۆشی کەناڵەکەتان دەکەم. بەخێر بێن سەر چاوم کەناڵی ڕێگا کە لەگەڵم ڕێکخراوەتن و گوندەکەتان بەسەر کردەوە و سوپاسی ئەم ڕێکخراویشە کە وەکو ڕێکخراوێکی هەرەوەزی کە لە شاری خانەخینۆ تەشریفیان هێنا بۆ ئێرە و بۆ خزمەتکردنی ئەم دەڤەرە بە تایبەتی گوندی ملە سوورە بابیانی ئەم گوندە سوپاسیان ئەکەین، دەستخۆشیان لێەکەین. اینجا کۆمەڵی کتێبیان پێشکەش کردین وەکو گۆڤار و هەر ئەو کتێب و گۆڤارانی کە پێشکەشی ئەم قوتابخانەیان کردووە، ئەویش هەر کارێکی باشە. بۆ ساڵی پاریش هەر بە هەمان شێوە هاتن خزمەتێکی ئەم مەکتەبیان کرد لە ڕووی کتێب و هەم دەڕووی دارنیان داریان لێرە ناشت. اونجا ئەمە بۆ قوتابیان زۆر کارێکی زەرور و گرنگە، لەبەرەوە قوتابیان ئاشناکە بە خوێندنەوە و شێوازی خوێندنەوەی کتێب. دەستخۆشی زۆر لەم گروپاکەم کە کتێبیان بۆمان هێناوە، کە تا ئێستا خۆم کتێبخانەم نەدیوە. ئەمە یەکەم جارمە کە کتێبخانە بینم لە قوتابخانەکەی خۆمانە. زۆر سوپاسیان دەکەم، هیوای سەرکەوتنیە بۆخوازم. هیوادارم کە ئەم کاریان بەرفراوان کەن. ئێمە وەکو قوتابخانەی کارەزی حەمە کەیفە ئەمە بووە کەمین جارە شتێکی وا لە قوتابخانەکەمانە بکرێتەوە بەناوی خۆمان و قوتابخانەکەمان و سەر جەمامەستاییانی کارگەری قوتابخانەکەمان و دەستخۆشیان لێەکەین و هیواداری نمونەیان زۆر بێت و لە شان ساق بێ. لیژنەی کاریێرەوەرزی ئەمە یەکەمین جار نییە کاری لێم شێوەیە بکەن. پێشتریش لە شاری خانەقین بە شێوەی ئێرەوەرزی قوتابخانە و خانوویان بەبێ بەرامبەر دروست کردووە. لە ئێستادا با گوندەکانی سەرجەم شارەکانی کوردستاندا دەگەڕێن و کتێب بەسەر خوێندکاراندا دابەش دەکەن بۆ ئەوەی برەو بتوانای خوێندکاران بدەن. ئێمە لیژنەی کاری هەرەوەزین لە شاری خانەقی هەوڵە دەین کار هەرەوەزیەکان بەرەبەرە شار بەشێر ئاوایی بە ئاوایی بگرێتەوە. کارەکارمان هەمووی خۆبەخشە. ئێمە گرووپێکین لە خانەقی لە شارەکانی تریش بەرەبەرە ئەتوانین بەرفراوانتر ئەبین و ئێستا بەرنامی ئەومان لە پێشەکە لە هەورامان، لە ڕواندز، لە شنگاڵیش کتێبخانەکە بگرێتەوە و تەواوی شارەکان. ئێمە لە ناو شاری خانەقین قوتابخانە بە شێوەی هەرەوەزیمان دروست کردووە. ئێستا تەواو نەبووە جارێ ماڵمان دروست کردووە. ئەگەر ئێمە پشت بە کاری هەرەوەزی ببەستین ئەتوانین بەعقلی خۆمان، بە دەستی خۆمان، بە کەرەستەی خاوی خۆمان، بە ئیرادەی خۆمان هەموو شتێ بە جوانترین شێوە دروست بکەین. ئێمە هیچ پێویستیمان بەوە نییە ڕێکخراوی بیانی بێت بە ناوی جوارە و جۆر بێن لێرە کار بکەن. با هیچ شێوەیە دوو ڕێکخراوی جیهانیە ویستیان کتێبخانەکە دروست بکەن، ئێمە وتمان نا. پێویستیمان بەوە نییە مناڵ پراوێز خراوە لە وڵات. لە قوتابخانەکان کتێبخانە نییە، لە ئاوایی کتێبخانە نییە. وەزارەتی ڕۆشنبیری، وەزارەتی پەروەردە خەمی ئەم بوارە ناخوا. مناڵ لە قوتابخانە دەرچوو لەسەر جادە بە کوچکی یاریەکە. ئەمە ئێمە لە چوارچەوەی ئەم پرۆژەیە هەوڵە دەین ئاستی هوشیاری مناڵەکان بەرز ببێتەوە، هەموویان چاویان بکرێتەوە، زانیاریان زۆر بێ. ئەمە ئەرکی ئەساسی ئێمە. لە درێژەی کار و چالاکیەکانی لیژنەی کاری هەرەوەرزی لە خانەقینەوە ئەمڕۆ سەردانی گوندەکانی دەوروبەری گەرمیانیان کرد و چەندین کتێب و نامیلکەیان بەسەر منداڵانی ئەو گوندانەدا دابەش کرد. دڵشاد سەید عەلی، کەناڵی ڕێگا، گەرمیان.